بەڵێ ئازیزان خۆشەویستانمان، لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە ڕووداوەکەی لافاوەکەی چەمچەماڵ دەکەین. کۆمەڵێک چیرۆک، کۆمەڵێک بابەتی زۆر گرنگە بوو لەوەیەوە ماندووبوونی پەیامنێر و کامێرەمان و ئۆستافە ئازیزەی کە لەوێ وجودی هەبوو، توانیان ڕووماڵێکی زۆر باش بکەن ئەو چەند ڕۆژەی لەو شوێنەدا، لەگەڵ سەختی شوێنەکە و لەگەڵ ئەوەی کە زۆرێک لە ماڵەکان قوڕوچڵپاوێکی زۆر هەبوو و ناڕەحەتیەکی زۆر لەو ماڵانە هەبوو. بەڵام بینینی ئەو دیمەنانە، بینینی ئەو خێزانانە، یانی ڕێگەیەکی زۆر باش بوو بەو شێوازەی کە موسڵمانان و خێرخوازان بە شێواز لە شێوازەکان هاوکاریان بۆی کە بتوانن بە شێوازێک ماڵەکانیان نۆژەن بکەنەوە و زەرەر و زیانی بەریان کەوتووە. وەی کاک دانا، بەدەر لە یانی ماڵ و ئەوانە، ئەوەی کە زۆر زۆر زیانی بەرکەوتووە لە ڕووی مادیەوە کۆگا و دوکاندار و ئەو شوێنانە، یانی هەیە، یانی لەوانەیە چەندین دەفتەر دۆلار زیانی بەرکەوتووە. ڕاستە، ماڵێک ئەگەر زۆر زۆر پۆشتە و پەرداخ بێ کروتنی، یانی ئەو پەڕێگە بای دەفتەرێ دەفتەر و نیوێک وانیە، یانی زەرەر و زیانی بەرکەوتبێ. یانی من کۆگامانە بینی. بەڵام ئەو دوکانانەی بازاڕ و کۆگایانە، یانی هەر دوکانێکی بچووکی دوو بە دوو لەوانەیە دنیایەک ئەگەر بابەتی کۆزمەتیک یا کارەبایی و مۆبایل بێ، بۆ نموونە شاشەی مۆبایل و پێداویستی مۆبایل بێ، لەوانەیە دنیا زەرەری لێ کەوتبێ. حەتمەن. کاک ڕامیار عوسمان و کاک هێمن محەمەد، کاک ڕامیار پەیامنێرمان حەتمەن و کاک هێمن محەمەد. جارێ کاک ڕامیار لەوانەیە ڕێی زۆر دوور بێ نەگەیشتووەتە ئێرە، بەڵام وێنەگرەکەی لێرەیە، لەگەڵ ئەو قسە ئەکەین وردە وردە تا کاک ڕامیار ئەگاتە ئێرە و. پێم وابێ گەیشتووە بە سترێسە بانگیەکەی. کاک هێمن بەخێر بێی. سەلامەت بی یاخوا. وەزعت باشە؟ کاک هێمن بەخێر بێیت. سەلامەت بی یاخوا دانە گیان ئەزیزی. کاک هێمن تۆ کەی چوون، یانی چۆن چۆنی بوو لەگەڵ ئەو ستافەی پەیام ڕۆشتن بۆ ئەوێ؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاس بۆ ئەم دەرفەتە. خوا بەخێر. پێشەکی وەڵامی پرسیارەکان دەدەمەوە. حەزەکەم سوپاس و پێزانینم هەیە بۆ کاک حاجی شادی بەرپرسی ژووری کامێرا و هاوکارانم لە ژووری کامێرا، کاک ڕێبوار، کاک هاوکار، کاک جیاد، کاک مەعاز، کاک سەید کە زۆر زۆر سوپاسیان کە هەمیشە هاوکارم بوون و هیوادارم توانیبا بێن خزمەتێک بکەین. هەمووتان لەشتان ساغ بێ. سەلامەت بی یاخوا. ڕاستیەکەی ڕۆژی نۆی مانگ کە لافاوەکە ڕوویدا، پێشەکی هەفتەی پێشوو کە ئێمە بەردەوام ڕووماڵی لافاوەکەی چەمچەماڵمان کرد، زیاتر من بەرکەوتم لەگەڵ کاک وشیار بووە، خەفەری کاک وشیار بووم، هەم پەیامنێری کەناڵی ئاسمانی لە سلێمانی و لە هەمان کاتا پێشکەشکاری بەرنامە لە کەناڵەکە. هەفتەی پێشوو بە بەردەوامی ڕووماڵمان کردووە و لە هەمان کاتا بەرنامەیشمان تۆمار کردووە بەیەکەوە. ڕاستەکەی زیاتر وە کاک وشیار لە هەمان کاتیشا برامە. ڕاستەکەی نۆمان کە ڕووداوی لافاوەکە ڕوویدا، ئێمە بە گەشتێکی کورت لە دەرەوەی وڵات بووین لەگەڵ کاک وشیارە. کە لافاوەکە ڕوویدا ئێمە لێرە نەبووین بۆ ڕووماڵ، بەڵام ڕۆژی دواتر کاژمێر 2:40 بەرەبەیان گەیشتینەوە مەتاڕی سلێمانی، لێوە دابەزین ڕاستەوخۆ بێ ئەوەی کە بگەڕێینەوە بۆ ماڵەوە یان پشوویەک بدەین، ڕاستەوخۆ بەڕێکەوتین بۆ نووسینگەی سەرەکی کەناڵی ئاسمانی پەیام لە سلێمانی. پاشان ئامادەکاریمان کرد و کاژمێر 7ی بەیانی بێ ئەوەی هیچ پشوویەک بدەین کە لە گەشت هاتبووینەوە، ڕاستەوخۆ بەڕێکەوتین بۆ لەگەڵ کاک جیادی هاوکارما. کاک دانا ئەو جۆرە ئیشانە بەس لە وشیارەوە ئەشێت. ئۆ جا کاک وشیار براشێتی. ئەجا با هەر لە ناو قسەکانا ڕامیار شکور گەیشت با بێینە ستۆدیۆ. فەرموو. بەخێر بێ یاخوا. سڵاوتان لێ بێ. سەرەوزی چاومان. کاک هێمن چۆنی؟ کاک ڕامیار گیان. تەواوە. کاک دانا چۆنی؟ سەرچاوەکە. شتمان پێ بەخێر بێ یاخوا. تان باشە. بەخێر بی قوربان. داوای لێ بوو نەکەین ڕێ و دوورە عەزێتمان نای. ماندوو نەبن. سڵاوتان لێ بێ باشن. یاخوا بەخێر بێ. با بێینەوە سەر بابەتی وشیار و. ئەڵێ هەر لە سەفەر هاتوین جا لە تەیارە دابەز تۆزێ هیلاکی یەکسەر بەیانی سەعات 7 هاتوینەتەوە بۆ ئیش بەس باش بوو ئەمان سەفەرەکەیان زۆر دوور نەبوو 7 سەعات لە تەیارەیا بن نزیک بووە. 2 سەعات و نیو بەخوا زۆر زۆرە وەزانێ قورسە کاک دانا. ئێ. ڕاستی کاژمێر 7 لەگەڵ کاک جیادی هاوکارم و بەندە لەگەڵ کاک وشارە وەکو ستافێک بەڕێکەوتین بۆ قەزای چەمچەماڵ بۆ ڕووماڵی دوای ئەو لافاو و زەرەر و زیان بوون کە چەندێک خەڵک زەرەر گەیشتەوە بۆ ئەوەی کە دەنگ و معاناتەکانیان گەینە هەم دەسەڵ لایەنی پەیوەندیدار و هەم خێرخوازان بۆ قەرەبوو کردنەوەیان. ڕاستی ئێمە کاژمێر 7ی بەیانی کە بەڕێکەوتین کە لە قەزای بازیان دەرچووین، پاشماوەی لافاوەکە بە شەقامەکەوە دیار بوو، یانی بەشێک لە تا ڕادەیەک ئاستەنگی هاتوچۆشی دروست کردبوو بۆی ئەوەی کە قوڕ و لیتە لە بەشێکی شەقامەکە هەبوو یان چەو بەجێ مابوو لەسەر شەقامەکە، لایەنی پەیوەندیدار هیچ بە شێوەیەک پاکی نەکردەوە بۆی ئاستەنگی هاتوچۆ دروست نەبێ و ئێمە هەر بەردەوام بووین لە ڕۆیشتنا گەیشتنە ناحیەی تەکیە و لەوێ ئێمە دەستمان کرد بە ڕووماڵی خۆمان وەک تیمی پەیام. ئەوەی من بەرچاوم کردووە تێبینیم کەوت تیمی پەیام یەکەم تیمی ڕاگەیاندن بوو کە لەوێ بوو ڕووماڵمانە کرد بۆی ئەوەی کە. زۆرێک لە کەناڵە ڕاگەیاندنەکانی تر فۆکسیان زیاتر لەسەر ناحیەی شۆڕش بوو، لەسەر ناحیەی شۆڕش و قەزای چەمچەماڵ بوو، کەمتر لە تەکەی ئێمە وەکو تیمی پەیام یەکەم تیم بووین گەیشتینە ئەوێ و لەوێ دەستمان کرد بە ڕووماڵ و تۆمارکردنی بەرنامە و بەڕاستی زۆرێک لە ماڵەکان زەرەرێکی زۆریان بەرکەوتبوو، یان ئێمە چووین یەکەم ماڵ کە بینیمان ماڵێک بوو کە دیواری حەوشەکەیان بە تەواوەتی ڕووخابوو، کەوتبووە بەشی ناوەی ماڵەکە. و ماڵەکە هیچ شتێکیان بۆ دەرنەچوو بوو هەموو شتەکانیان تەنانەت ئەو ئەو جل و بەرگەشی کە لەبەرمانایە هی ماڵە دراوسێکانە هیچ شتێکمان بۆ دەرنەچووە لە ماڵەکە. خۆی کاک یەمن من دوو ڕۆژ دوای لافاوەکە بە ئیشێک چوومە کەرکوک ڕاست دەکەی ئەم لافاوە لە دوو سەرچاوە کاک دانیار نازم تۆ چویت هیچ بۆ ئەو مەنتقەیە نا نا دوای ئەم لافاوە بەشێکی لە بانی مەقانەوە چەمچەماڵەکان پێڵەن بان مەقان لەوێوە کاتۆتە خوارەوە بە شۆڕشەوە بۆ چەمچەماڵ، بەشێکیشی لە ئەم دیو دەربەنەکەوە، ئەوەی کە پێی وترێ ها بەردی شێ مەحموو بەو بەرەوە، لافاوەکە بە پشتی مەتعەمەکانا هاتووە و بە سەر جادەکەیا بۆ ناو تەکیە. یانی ئەو دوو شوێنە ئێوە کە ڕۆیشتوون یەکەم گەیشتوونەتە تەکیە ئەوێتان ڕووماڵ کردووە. ئەو قوتابخانەکەش وازانم کە یانی ئینەکەی بڵاو بۆوە، وێنەکەی بڵاو دیوارەکەی ئەڕووخێ هەر لە تەکیە بوو ئەویش. بەڵێ ئەویش هەر لە تەکیە بوو. ڕاستەکەی من ڕۆژ دوای چووم بۆ قوتابخانەی کە زۆرێک لە مامۆستاکانمان دووان و چاوپێکەوتنمان لەگەڵا کردن باسی لەوەیان کە بەڕاستی ڕۆژێکی زۆر ئەوە نەمانزانیوە چ یانی ئەیان وت ئێمە کە مناڵەکان بەو شێوە نەمانزانی چ یانی و بۆ منە خێزانەکانیمان ئەدوان ئەیان وت ئەونە لافاوەکە زۆر بوو نەمانتوانی بێین بەدوای مناڵەکانمانا بیانبەینەوە خۆشمان لە ماڵەوە قفڵ بووین نەمانتوانیە بێینە دەرەوە یانی بەڕاستی هەموویان باسیان لەوە کە ڕۆژێکی زۆر زۆر ناخۆش بوو و نەمانزانیوە چی بکەین. ڕاست دەکەین دەست خۆش بێ. کاک ڕامیار بەخێر بێی. زۆر سپاس کاک دانا. کاک ڕامیار دوا کەوتویت و بە دەرهێنەریش وتوە نۆ نیو ئیشم هەیە و نازانم مەوعیدی. کاکە قەرار نەبوو من بە قەرار نەبوو من لێرە بم. ئەی چیە قەرار ئەی تۆ چۆن هاتووی بێ زەحمەت کە قەرار نەبووە. من شەو ڕاستی مەوعیدێکم هەبوو. باشە. ئێستا وتیان بڕۆ ناو بەرنامەوە ڕاستی. سەلامەت بی لە شەوە لە گروپی ئێمە نوسراوە کاک ڕامیار و کاک هێمن میوانی بەرنامەن. من ئاگام لێ نەبوو بێت ئەوە surprise ە وەتان کردوین ها. ئەڵا لەو surprise ە دە بەخێر بی بەس تا 9:50 دەقە ئەمە شوێنتە ئیتر چ مەوعیدێکە یەکی خۆتە. نا نا ئەبێ هاوکارمان بن چونکە مەوعیدێکی گرنگم هەیە وەڵا من هاتم ڕاستی یانی باسێکی ئەم لافاوە بکەین و بەشێ لە هۆکارەکان بەشێک لەو کێشانەی کە باش تۆ بە حوکمی ئیشی پەیامنێریت بەریەککەوتن لەگەڵ ڕووداوەکان زۆر زۆرە. بەڵێ. یەکێک لەو ڕووداوانەی ئێمە ئەمڕۆمانەوێ باسی کەین، جگە لەوەی کە لە zoom ی کامێرامانەکانی تۆ نەقڵ کراوە بۆ پەیام، جا چ لە ڕێی ڤیتی بێ چ لە ڕێی ڕاستەوخۆ بێ، ئەو ئیحساسەی پەیامنێر کاتێک ئەچێتە سەر ڕووداوێک، جا هەر ڕووداوێ بێ، بە تایبەت ئەم لافاوە. بەڵێ. دواجار پەیامنێریش مرۆڤە وانیە ئیحساسی هەیە و یانی کە ئەو شتانی لە دەوروبەری کاریگەری تێیەکا و ئەویش پێی ناخۆشە ماڵێک مناڵێک ئەگری وانیە ماڵێک وێران بووە ماڵێک ئاو بردوێتی من حەزەکەم لەوە دەست پێ بکەم کاتێک تۆ ئەچیتە سەر ڕووداوێک ئەو ئیحساسەی بۆت دروست دەبێت لەگەڵ ئەوەی کە تۆ ئەبێ ئەمە وەکو خۆی بگەیەنی بە کەناڵەکەت و بە بینەر چۆن ئەمە یانی تەنزیمەکە لە لای خۆت؟ بەڵێ خۆی سڵاوتان لێبێ. کاک دانا دووبارە سوپاس سوپاس بۆ بینەران بەو دەرفەتە. وەڵاهی خۆی ڕۆژنامەنووس نابێ ئیحساس تێکەڵ بە ئیشەکەی بکا. ئێمە ڕاستە یانی ئیشەکەمان ئەکەین لەو کاتەی کە لەسەر کارەکانمانین بەڵام وەکو خۆت باست کرد یانی دواجار ئێمەش مرۆڤین یانی هەنێک دیمەن هەیە هەنێک سەحنە هەیە بەڕاستی ئەوەنە کارت تێکا یانی ئینسان جاری وا هەیە ناتوانێ هیچ بڵێ. ڕاستە. بەڕاستی من چوومەتە هەندێک ماڵەوە بە تایبەتی لەم لافاوە کە مناڵەکانە بینی هەڵە لەرزن لە سەرما کە ماڵە بینی تەڕ بووە هیچی بۆ دەرنەچووە یانی بەڕاستی جامە بێ هیچی بۆ ناوترێ سەبر منم لە چەمچەماڵ چوومە ماڵێکەوە هیچی بۆ دەرنەچوو بوو تەواو نەمەتوانی نەمەزانی چی بڵێم ئەوەنە هەستێکی ناخۆشە هەبوو بەڵام لەگەڵەوەشا بێ زانیاریەکان بگەیەنی. ڕاستە. کاک ڕامیار یەکەم جارە بوو ڕووماڵی لافاو لەم سنوورەی خۆمانا بکەی بۆ بەو جۆرە؟ بەم جۆرە بەڵێ بەم جۆرە نەبووە ئەمە یەکەم جارە هەر ئەوەی کە من بیرم بێ کاک دانیار یانی یانی من بیرم نایە بەڕاستی لافاوی لەم جۆرە ڕووی دابێت چونکە ئەوەشی کە پێشبینی کرابوو وتویانە شتی وا ڕووی نەداوە لە ماوەی چەندین ساڵی ڕابردوو لافاو لەم بۆ چەمچەماڵ یانی بۆ سلێمانیش یانی بۆ سلێمانی لە هەنێ گەڕەک بنمونە لە گەڕەکی قڕگەی کۆن یانی لافاوێکی وا هەڵسابوو من زیاتر خەمی ئەوێم بوو بەڕاستی لەگەڵ ئاوبارە چونکە ئاوبارە ڕووباری با بڵێین چەمی قولەرەیسی ئەچێتەوە ئاوبارە و قڕگەی کۆن ئاوی شاخی گۆیژە و بەشێک لە ئەو شوێنانە ئەچێتەوە ناو قڕگەی کۆن من focus م زۆر لەسەر ئەوێ بوو چونکە لافاوەکە لەوێ زۆر وازم ڕۆژە دوو ڕۆژ پێش بارانەکە. ڕاستەوخۆیەکت کرد باس لەوێ بووە بوو لەگەڵ بەڕێوبەری ئالێتی شارەوانی قسەت کرد ئامادەکاریەکان چین زۆر خەمی ئەو گەڕەکە یەکێ لەو پرسیارانەی کە لێیم کرد ئەوە بوو چونکە با بڵێین ئاوەڕۆیان هەیە، ئاوەڕۆیەکی سنووقیان هەیە، بەڵام لە سەروو ئاوەڕۆکەوە ڕووبارێکی پێدا دەڕوا بە ناو قڕگەدا، چەمێکە، ئینجا چەمەکەش بەربەستی نییە، تەنها بەربەستی گڵە، یەعنی ئەگەر بهاتایە و خوا نەخواستە لافاوەکە زۆر بوایە، بە دڵنیاییەوە زۆربەی ئەو ماڵانە ئاوی تێ چووە زەرەر و زیانی زۆری هەبوو. جا بۆیە من یەعنی لەگەڵ شارەوانیشا زۆر قسەم کرد، گوتم ئەم کێشەیە ئەگەر چارەسەر نەکرێ، ئەمە کارەساتی لێکەوتەوە بەڵام بەداخەوە ئێستاشی لێ بێ چارەسەر نەکراوە یەعنی ئەمە بەشێک لە گرفتەکان گرفتی تریش بەنمونە گیرانی ئاوەڕۆکان یەکێکی تر بوو لە گرفتە سەرەکیەکان کە خوا نەخواستە ئەگەر لافاوەکە زیاتر بووە ڕەنگە زۆر گەڕەکی تر زەرەر و زیانی زیاتری بەرکەوتایە. ڕاستە کاک دانیار یعنی یەکێک لەو شتانەی کە خەڵکی چەمچەماڵیش ئاماژەیان پێکرد و من هەر ڕۆژی دوای لافاوەکە بەرنامە نەبوو خوای گەورە بەوە ڕەحمی کرد ئەم لافاوە لە شەوانە بوو. طبعا پێشنیوەڕۆ ڕووی دا وانیە کاک ڕەنگە عەسر بوو بۆ پێشنیوەڕۆ بوو یان عەسر بوو بەڵام ڕۆژی نیوەڕۆ دەستی پێکرد ئیتر تاوەکو ئێوارە بەڵێ ئەگەر شەو وایە یانی ئەو ئاوە بەو زۆری و بهاتایەتە ناو ئەو گەڕەکونانە لەوانەیە خەڵکێکی زۆر هەر لە شیرینی خەوە بخنکانایە بەڕاستی خوای گەورە بۆ ڕەحمی کرد کاکە هەرێم کاکە هێمن تۆ چەند ساڵێکە کامێرەت بەدەستەوەیە دیمەنی خۆش و ناخۆشت گواستۆتەوە هەرچەندە بە ناشکوری نەبێ لە وڵاتەکەی ئێمە هێندەی دیمەنە ناخۆش و تراژیدیا ئێستا بۆ نمونە تۆ بینی مامە حاجیەک لەسەری موچەی خانەنشینیایە بەڕاستی کە ئەیبینی بەو نەوعەیە بەزەیت پیای دێتەوە باوکی خۆت مامی خۆت ها کەسی خۆتی بیرەکەوێتەوە دیمەنێک کە زۆر زۆر کاریگەری لەسەر تۆ بەجێهێشت لەم لافاوەی شۆڕش و تەکیە و چەمچەماڵ و تەنانەت پیرەمەگرونیش چی بووی کە تا ئەم لەحزەیش لەوانەیە وەکو بڵێی بیرت ناچێتەوە؟ وەڵایی هەر لە کاتی ڕووماڵکردنی بەردەوامی کەناڵی ئاسمانیا بووین ئافرەتێ بە گریانەوە هات بۆ لامان یەعنی بە گریانەوە هات بۆ لامان لە ناحیەی تەکیە هەر تاک بەیانەکەی بە گریانەوە هات بۆ لامان باسی لەوەی کرد بردنی بۆ ماڵەکەی تەنها نانە ڕەقەکەی بۆ دەرچووە لە ماڵەکە کە نانی تیری پێ ئەڵێن کۆمەڵە نانی کەم بوو لەناو شتێکا داینا و لەناو هەموو ماڵەکە تەنها ئەوەی بۆ دەرچوو هیچ شتێکی بۆ دەرنەچوو یانی ئەی ئەم ماڵە چەند ساڵە بنیانمان ناوە چەند ساڵە یعنی ئێمە ماندوو بووین و ئەمما ئەی و بە دوو سەعات هیچ شتێکمان نەماوە هاتینەتەوە سەر سفر تەنانەت خانووەکەشیان بە کەڵکیەوە نەمابوو کە لەوانەیە تیایا بژین یعنی ڕووداوێک بوو زۆر زۆر ناخۆش بوو بەلامەوە. بەڵام لە هەمووی موهیمتر وەیە ئینسان و ناشکوریشی نەئەکرد پەنجەی مناڵ خوێنی لێ نێوە کاک دانیار یعنی لەو هەموو حەدەسەیە لەو مەنتیقەیە دوو کەس ژیانیان لە دەست دا ئەویش باسی کچێکیان کرد کارەبا لێی داوە یانی دەستی بە عەمود کەوتوە چی لەگەڵ پیاوێک کە لە مزگەوت گەڕاوەتەوە دیوار بەسەریا ڕووخاوە یانی ئەگەر ئەو ئەو حەدەسە چەندین کەس تیایە گیانی لە دەست بدایە قورسترە بوو ماڵی دنیا ناخۆشە قورسە لەوەچێ من بەسەرم ناتوە بۆیە ئاوا بە گەرمی قساکەم بەڵام دواجار بەڕاستی قەرەبووە بێتەوە بەڵام ئەگە مرۆڤێک تیا بچێ قەرەبوو نابێتەوە وانیە کاک دانیار؟ بەڕاستی ئێمە چەنێ ڕووماڵمان کردووە کەسێکمان نەبینێ کە ناشکوری بێت ئەوە مهمە. هەموویان وتیانە خوا دایەتی پیان خوای گەورە لێی سەندینەتەوە هەر شتێکمان هەبوو بێت یعنی هیچ کەسێکمان نەبێ کە ناشکری بێت چەنێ ماڵ گەڕاین چەنێ ڕووماڵمان کردووە لەوانەیە هەفتەی پێشوو ئێمە هەموو ڕۆژەکان لە چەمچەماڵ بووبێتین هیچ کەسێکمان نەبینێ کە ناشکری بەڵام بە جدیش خەڵکی چەمچەماڵ باری دارایی و زۆر زۆر خراپە. یەعنی زۆر زۆر هەژارنشین لەوانەیە پێشتر کە چووینە چەمچەماڵ نەمانزانیبێ بەو شێوەیە بەڵام لە دوای ئەم لافاوە کە چووین ڕووماڵمان کردەوە بەڕاستی ئی وا هەبوو خانووەکەی ئاویشی تێ نەچوو بەڵام وەزعی خراپتر بوو لەوەی کە ئاوی تێ چوو بوو. جوان ڕاستە کاک ڕامیار یانی لەوانەیە لەو حەدەس و لەو ڕووداوانە زۆر خەڵکی دیکە خۆی لێ لابان نای نەچێتە پێشەوە بەس پەیامنێر بۆ گەیاندنی زانیاریەکان بۆ گەیاندنی ئەو پەیامەی کە هەیە خۆی ئەخاتە بەرەو مەترسی و ئەنجامی ئەیا. ئەمە چۆن چۆنییە؟ ئەمە یانی بیرکردنەوەی ئێوە چییە بۆ ئەوەی کە ئەچن بە دەم ئەو ڕووداوەوە؟ وەڵای خۆی کاک دانیار ئەرکی پەیامنێر و ڕۆژنامەنووس گەیاندنی ڕاستییەکانە. ئیتر ئێمە هەمیشە لە بەرەی پێشەوەی ڕووداوەکانین. یانی هەر ڕووداوێک کە ڕووبا پەیامنێر ئەبێ بینەر داوای زانیاریەکە لە کەناڵێک لە پەیامنێرێک، ئەرکی ئێمەش ئەوەیە بچینە ئەو شوێنانەی کە دەستی خەڵکی پێنەگەیشتووە و بینەریش تامەزرۆی ئەوەیە کە ئەوانە ببینێ کە نەبیندراون. تەبعەن ئەگەر بینرابن ئیتر ئەم سەیری ناکا، بایەخێکی نییە. بایەخی هەواڵ لەوەیە کە شتێک بگوازیتەوە کە بینەر تامەزرۆی بینینی بێ، نەبینرابێ. جا بۆیە ئێمە لەم ڕووداوانە هەوڵماندا یەعنی ئەم شتانە پیشان بەین کە دیوە شاراوەکانی ڕووداوەکە، دیوە شاراوەکانی لافاوەکە، هۆکارەکانی ڕوودانی لافاوەکە کە ئەمە بۆ خەڵک جێگەی هین بوو کە لە چەمچەماڵە بە نمونە. تا ئێستا شتی وا نەبووە یا لە سلێمانیە بۆ ئەمە ڕووی داوە؟ ئەوە گرنگە خۆی. بۆ ئەمە ڕووی داوە؟ ئا یانی ئێمە بە تایبەتی یانی چووینە بەشێکی زۆر لەو سەرچاوانەی کە ڕێڕەوی. لەسەر ئەوە چۆن ڕووی داوە؟ بەڵێ ڕێڕەوی ئاو گۆڕانی ڕێڕەوی ئاوەکان و با بڵێین پشتگوێ خستنی بەوەی کە ئەم ئاوانەی کە دێنەوە ناو چەمچەماڵ ڕێڕەوەکانیان بە ئاڕاستەیەکی باش کۆنکرێت بکرێ یان ڕێڕەوەکانیان پاک بکرێتەوە نێنەوە ناو چەمچەماڵ یانی وەکی خۆت باست کرد یەکێ لەوانە لە بانی مەقانەوە یانی ئێمە چوینە ئەوێ چەمێکی گەورە بوو هەرچەند لەوێ live ێکیشمان کرد نازانم ئەگەر بینی بێتانیان نا یەکێک لە ڕێڕەوە ئاویە هەرە گەورەکان بوو کە هاتبووە ناو گەڕەکی مۆفەریەکان لە شۆڕش بەڵێ بەڵێ لە شۆڕش لەوێشەوە بۆ ناو گەڕەکی با بڵێین شۆڕش و پیراییەکان و ئەوانە ینی دیمەنە لەوێ زۆر سەرنجی ڕاکێشام ئێستاش هەر بینیم بیرم کەوتەوە لە گەڕەکی مۆفەریەکان پیاوێک هەبوو وتی باران باری سەیرم کرد حەوشە پڕ بووە لە ئاو وتی هاتمە دەرەوە بۆی کە سیارەکەم بزانم کێشەی هەیە یان نا وتی خێزانیشم لەگەڵمە هاتە دەرەوە وتی کە دەرگاکەم یەک تۆز لادا سەیرم کرد کۆڵان پڕی بوو لە ئاو لەگەڵ حەوشەیە و جامی مەحەجەرەی ماڵەکەیان شکا وتی ویستم بڕۆم دەرگاکە بکەمەوە و خۆم ڕزگارکەم لەگەڵ خێزانم وتی هەرچیم کرد دەرگاکەی ژوورەوە نەکرایەوە وتی ئەمجارە هاتمەوە بۆ دەرەوە بۆی لە دەرگاکەی ترەوە لە دەرگای هۆڵەکەوە بڕۆمە ژوورەوە وتی ئاو ئەوەنە بەرز بوویەوە کە نزیک بوو تەواو یانی ئێمە نوقم بین لە حەوشەیە حەوشەی ماڵەکەیان وتی خێزانم دەستی کرد بە دەرگاکەوە من ویستم جامی پەنجەرەی دەرەوە بشکێنم بۆی لێوە بچینە سەربان ڕزگارمان بێ وتی خێزانم ئاو بردی وتی بەدەستێکم ڕۆشتم خێزانم گرتمەوە و بە دەستێکم پەنجەرەکەم شکان وتی زۆر محاولەی کرد هەتا جا پەنجەرەکەی double جام بوو هەتا شکاندبووی ئیتر دەستی بڕی بوو وتی لە سەربان سەیرەکەم دەستم خوێنی لێت و ئەمانە و دوای دوانزە تەقاڵ دوانزە دەماری بڕی بوو دەستی دوانزە دەماری بۆیان دووری بۆ چوم یەکێ لەو با بڵێن ڕووداوە ناخۆشانە بوو کە بینیمان ینی ئەوێ بە تایبەتی گەڕەکی مۆفەریەکان زۆر کارەساتی گەورەی تیا ڕوودا چونکە نزیک بوو لە ڕێڕەوی ئاوەکان بەڕاستی. کاک ڕامیار جگە لە زیانە ماڵی و ئەوەی کە بینیوتە با بڵێین ئاژەڵیش کەمین ئەوەی کە ئەگەر بەرچاوت کەوتبێ بۆ نە پشیلەیەکە سەگێکی بێلانەیە یانی ئەو شتانەتان بینی کە ئەوانیش تووشی گرفتێ بووبێتن وا بێ ها لەسەر ما هەڵڕزیوتن یا ئاو بردبێتی یان چۆن من بە وێنە هەندێک شتمانە بینی تۆ ئەمەت بە چاوی سەر بینی؟ ڕاستی من ئەوەم نەبینی بەڵام لە گەڕەکی مۆفەریەکان ڕۆشتین یعنی ڤیدیۆکیشمان تۆمار کردبوو ئاژەڵێکم بینی دوای هەر لە ناو ڕێڕەوی ئاوەکەیا بوو کولانەکەی بە تەواوەتی قوڕلیتە گرتبووی بەڵام سەیرمە کرد دایکەکە بێچوەکانی لەسەر کولانەکە بوون دایکەکەش لە ژێرەوە خەریکی پاکردنەوەی ناو کولانەکەی بوو یانی قوڕ و لیتەکەی دەرەیا و وەکو بڵێی ماڵەکەی پاکردەوە لە دوای لافاوەکە و کۆمەڵێک ئاژەڵی تریشە لەوێ بوون یانی لە وێنەکانە ئێمە بینیمە ڕاستی من خۆم نەمبینی بەڵام ئەو ئاژەڵانە بە تایبەتی ئەو سەگانەی کە هەبوون لە ناو شارە دەتبینین هەموو پاشماوی لافاویان پێوە دیارە تاوەکو ژێر ملیان قوڕ بوو قوڕی لیتە بوو یانی ئەو قوڕی لیتە بەلەشیانە وشک بوو بیەوە دیار بوو ئەوانیش زیانمەند بوون بەڕاستی بەڵام ئیتر ڕۆژێک بوو کەس ئاگای لە کەس نەمابوو خەڵک نێزانی هەر خەڵک ئەوەنەی پێکرا کە خۆی ڕزگار بکە خۆی بەڕاستی خۆی ماڵ مناڵ ینی بەڕاستی بەرپرسیارەتی لە کاتی ئیشکردنیشا بۆ خۆی گرنگە یەکێک لەو دیمەنانەی کە تۆ هەبوو لە social media ڕێڕەوینێکی وابزانم ئاوا پاکیەکەی تۆ ئەوانە گیرابوو نازانم ئەگەر خۆت بیرت بێ بەڵێ. سلێمانی بوو نازانم کوێ بوو ئەوەیان. سلێمانی بوو بەڵێ. ئەمە ئەمە بۆ لەگەڵ ئیشی خۆتا ئەم بەرپرسیارەتیەش بۆ خۆی گرنگە. وەڵای خەڵک زۆر قسەی کرد لەسەری بەڵام من وتم دواجار گوێ نادەین بە قسەی خەڵکیش لەبەرەوەی ئێمە ڕاستە ئەمە ئیشی تۆ نییە بە نمونە ئیشی تۆ نییە من وتم کاکە یانی خۆ ڕاستە من پێیان نێرم ئیشم گەیاندنی زانیاریە بەڵام دواجار منش هاوڵاتیەکی ئەم شارەم ئەگەر ئاوەڕۆیەک بە من بکرێتەوە، ئەگەر ئاوەڕۆیەک بە من بکرێتەوە، بەردێک، دارێک لەبەر ئاوەڕۆکەیا بێ، قەیچییەکە با من بیکەم، یانی ئیتر ئەوە ئێمە لە کاتی ڕاستەخۆکەیا بووین، تەواومان کردبوو پێم وابێت، هاوکارم کاک کۆسار بوو پێم وابێ ئەم ڤیدیۆی تۆمار کردبوو، ئیتر ئەو بەشەی ژێر پردی سەرچنار با بڵێین ئاو تیای کۆ ببووەوە. ئاو تیای کۆ بوویەوە، ئیتر ئەمە کۆتاییەکەی بوو، بەڵام هەندێک پارچەی ئۆتۆمبێل و خۆڵ و خاشاک گرتبوو ئیتر وتم قەیچیەکە با من پاکی کەمەوە خۆ ئێمە ئیشەکەمان تەواوە با ئەمەش بکەین بەڵام ئیتر یانی خەڵک ئەها زۆر جار لە social media. ئەگەر ئیشی باش بکەی ئەگەر ئیشی خراپ بکەی ئەمان قسەی خۆیان هەرەکەن لەبەرئەوەی ئێمە گوێ نادەین بە قسەی خەڵک ئەوەی کە لە پاڵ ئیشی با بڵێین ڕۆژنامەنووسیە ئەگەر خزمەتێکیش بێمە بکرێت لە وڵاتە قەیچیەکە بۆرچی نەیکەین. خەڵک لە خوا ڕازی نیە تەسەورەکەی لە من تۆ ڕازی وانیە با بێینە سەر ئەسڵی ئیشی ڕۆژنامەنووس و پەیامنێر زۆر جار ینی ئەکرێ ئەم بابەتە بەلاڕێیا ببرێ بۆ نمونە ئیشی ڕۆژنامەنووس و تۆ وتت جا من ئەوەی باشە خۆم وەڵا بە هەموو ئیشەکانا هاتووم پەیامنێریشم پەیامنێری کردووە. مەیدانی بووی بەڵێ. ئەوەیە کە زانیارییەکان وەک خۆی بگەیەنێتە بینەرەکانی نەک ماسکی بۆ دروست کا و شتی بۆ دۆکا. هەستت بەوە کرد هەندێک کەناڵی ڕاگەیاندنی لایەنی دەسەڵات ئەم شتەیان قۆستەوە بۆ بابەتی سیاسی و دژایەتی کردنی یەکتری و یانی هەندێک لەسەر لەسەر لاشەی ئەو خەڵکە لەسەر ماڵوێرانی ئەو خەڵکەی چەمچەماڵ هەستان شەڕی یەکتریان کرد بە بە یانی چۆن ڵێ بە عەمەلی هەستت بەمە کرد کە لەباتی خەمی خەڵکیان بێ بە بۆنەی خەڵکەوە شەڕی یەکتریان ئەکرد؟ بە دڵنیاییەوە بەڵێ بەداخەوە ئەمە یەکێک بوو لەوانەی کە بیندرا و هەستی پێکرا بە شێوەیەکی زۆر بەرجەستە یانی وەکو خۆت ئاماژەت پێکرد ئیشی پەیامنێر ڕۆژنامەنووس گەیاندنی زانیارییەکانە وەکو خۆی یانی من پەیامنێرێکم دەبێت ڕاستگۆم لەگەڵ خەڵکەکەیا لەگەڵ بینەرا یانی نابێت با بڵێین بیروبۆچوونی حیزبی و ڕوئیای حیزبی و کۆمەڵێک بابەتی ڕق و کینە تێکەڵ بە هەندێک بابەتی تر کەم خەڵکەکە لێی قەوماوە لەویا تۆ بچی بەکاری بێنی بۆ بابەتێکی تر و هانی بدەی بۆی بە جۆرێک قسە بکا. لەو کاتەی ئەنوا قسە ئەکا. نا یانی تۆ میدیای ئاڕاستەکراو زۆر مشکیلەیە کاک دانا یانی بە نمونە ئەلەم لافاوەیە یانی ئەم شەڕەی لە نێوان هەندێک لە میدیاکانی دەسەڵاتا بینرا بەڕاستی زۆر ناشرین بوو لەبەر ئەوە بنمونە ڕووداوێ لە هەولێر ڕووبدا و لە سلێمانی ڕووبدا بۆ ئێمە هەر وەکو یەک وایە وەکو یەک وایە ناکرێت بنمونە لە سلێمانی ڕووداوێ ڕوو بە ئێمە بێدەنگ بین لێ یان جۆرێ باسی نەکەین و لە هەولێریش ڕوو با ئێمە بیکەین بە هەرا. ئەو ئەو مامە حاجی و دایە حاجی ئەو خەڵکی گەنجەش لەو ڕۆژانەیا هەندێک قسەی پێ کراوە هاتووەتە ئاڕاستە کراو چونکە پەیامنێر ئەتوانێت پرسیارێ بکا بەوەی ئەو پرسیارەوە ئەو کەسە ئاڕاستە بکا بۆ وەڵامێک ئێستە و مانگی کە لەوانەیە لەو قسانەی پەشەمان بێ کە کردوێتی بۆ لەو کاتەیا لە دڵگەرمی خۆی هەموو شتێکی وتووە ئێستە لەوەچێ لێی بپرسە هەمان ڕەئی نەبێ هەمان قسەی نەبێ. ئاخر نا خۆ من ئێستا کە من پەیامنێرم بە نمونە ئەگەر ئاڕاستە کرابم من ئەزانم مەبەستم چیە لەو پرسیارە بەس ئەم مامە حاجی یان دایە حاجیە نازانێ مەبەستی من چیە لەبەر ئەوە بەڕاستی بەداخەوە یانی. وەڵامەکەی بە پێی پرسیارەکەی تۆیە کە تۆ کردوتە. بە پێی پرسیارەکەی تۆیە بە دڵنیاییەوە ئینجا ئەگەر ئاڕاستە کراو بێ مشکیلەکەی لەوەیایە زۆر جار ئەم بابەتانەی لێ دەکەوێتەوە کە لەم بابەتی لافاوە بیندرا بەداخەوە. خۆی کاک ڕامیار کاک ئێمە سێیەم هەم بۆ لای جەنابیشم لەم یانی ئەوەی کە باس باس کرا لەم میدیا و ئەوەیە یانی بە جۆر لە جۆرەکان ئێستا بۆ نە میدیای پەیام یانی ڕۆڵێکی باشی گێڕا بۆی کە موسڵمانان خێرخوازان لە ڕێگەی بەخشینەوە هاوکاری پێشکەش بکەن کە دیمەنەکەیان ئەبینی شتێکی جوان بوو بەس نەک بەو خەستیەش کە هەنێ میدیا خەستیە کردەوە بەو جۆرە بڕوا بکە میدیای تر هەبوو لەبەرئەوەی کە ڕکابەرە میدیاکەی تری ئاوا ئەوەی پیشانەیە وت بابە خۆ چەمچەماڵ بەخوا خۆم گوێم لێ بوو خۆ سواڵکەر نین بۆچی یانە ئەمە وەڵڵاهی ڕێک ئەوە یانی یەکێک زۆر زۆر گەورەی کردبوو یەکێک لە ڕقی ئەو ئەهمیەتەکەی کەمە کردەوە. ئەهمیەتەکەی کەمە کردەوە یانی ئەمە ئەمە تا چەند زیانی ئەبێ بۆ خەڵکی ئەوێ یانی بۆ دانیشتوانی ئەوێ زەروزیانێکی زۆریان بەرکەوتووە ئێوە بینیوتانە پێویستیان بە هاوکاریە بە هەموو جۆرێ تەنانەت ئەوەشی کە وەزعیشی باش بووە لەو لەو یانی چەند ساڵەی کە هەیبوو هیچی هیچی بۆ دەرنەچووە. کاکە پێویستیان بە هاوکاریە لەبەرئەوەی چەمچەماڵ واز لە لافاوەکەش بێنە چەمچەماڵ یانی من لە ڕۆژی بارانەکەیە کاک دانا سەیرەکەی ئەچی ئەڵێم ئێمە دە ڕۆژ ئاومان بۆ نەهاتۆتەوە یانی پڕۆژەی ئاوی پێویستە گەڕەکەکانی بەڕاستی وێرانن هەنیک قیتاو نەکراون بەنمونە گەڕەکی شۆڕ ڕاستەقینەی حکومەت دەرکەوت لە چەمچەماڵ بەڕاستی. ئینجا وەرە من ئەڵێم کاکە یانی دەوڵەمەنی زۆر گەورە لە چەمچەماڵە نابیندرێ من چووم گەڕەکانی هەمووی فەقیرنشینە یانی کابرا ڕاستە ماڵەکەی پاک کردۆتەوە سەیرەکەی بەنمونە لەوانەیە تەباخی بۆ دەرچوبێ سەلاجەی بۆ دەرچوبێ ئەوە مانای ئەوە نیە کە دەوڵەمەنە کابرا مانای ئەوە نیە کە پێویستی بە هاوکاری نیە یانی من بینیومە کابرا ماڵەکەی پاک کردۆتەوە هەندێک گوڵی لە حەوشەیا دانا وەڵا وتیوانە کابرا ئەوە کێشەی چیە پێویستی بەوە نیە هاوکاری بکرێ ئێ مەسەن کابرا ناکرێ مەسەن ئینجانەی لە ماڵەوە دانێ یانی جوانکاری لە ماڵەوە دانێ ماڵەکەی پاک کردۆتەوە کەسوکاری هاتون خۆ ناکرێ کابرا لەناو قوڕا بژی هەفتەیەک دوو هەفتە کاک دانا یانی ماڵەکەی دووەم ڕۆژ پاک کردۆتەوە کەسوکاری هاتون هاوکاریان کردووە بەنمونە ئێمە کامێرەمان بردووە لەوانەیە خەڵکێ لە کامێرەکەوە دواتر سەیری کردبێ بەڵام ماڵێ کێشەی نییە پێویستی بە هاوکاری نییە بەڵام هەموو شتەکانی سوتاوە سەلاجەی سوتاوە فڕنی سوتاوە یانی فەرش و کومبار و هەمووی تەڕ بووە ی ناکرێ بڵێ ئەمە پێویستی بە هاوکاری نییە ئەوەی کە من بینیم وەڵا ئەوەی کە من بینیم هەمووی هەژارە. خەڵکی دەوڵەمەند بەخوا من ئەوەی کە لەوێ بینیم هیچی تیا نییە. کاک هێمن تۆ چی بینی چۆن ئەڕوانیتە ئەو خەڵکە و دانیشتوانی ئەوێ؟ ڕاستکەر وەکو ئەوەی تیشکخەنە سەری ئێمە کە چووینە ئەوێ یەکەم ڕۆژ بۆ بەیانی هیچ ئامێرێکی شارەوانی لێ نەبوو هیچ کارمەندێکی شارەوانی لێ یانی ئەو دیواری کە باسم کە ماڵەکە دیوارەکە ڕوخاوو بەناوە هیچ ئامێرێک نەبوو کە دیوارەکە ڕاکێشنەوە دەرەوەی ماڵەکە بە پیک دیوارەکان ئەشکان و وردە وردە دیوارەکان ئەهێناوە دەرە بۆی هیچ ئامێرێک نەبوو. خەڵکەکە خۆی. خەڵکەکە خۆی. دراوسێکانی هاتبوون هاوکاریانە کرد و دەزگای خێرخوازی بەخشین یەکەم دەزگا بوو کە لەوێ بوو ئامارێکی وەرەگرت. حکومەتیش لەو بڕام بڵێم هێشتا خەبەریان نەبووبوویەوە. دەزگای خێرخوازی بەخشین نوێنەرانی دەزگای خێرخوازی بەخشین لەوێ کۆمەڵێ ئەوراقیان پێ بوو سەرژمێریانە کرد چەند سەرژمێریانە کرد چەند ماڵ زەرەری بەرکەوتووە. چەند ماڵ زیانی بەرکەوتووە و پاشان چەند ماڵ زیانی بەرکەوتووە پاشان هەر ئێوارەکەی لە ناحەی شۆڕش هەستان بە دابەشکردنی بڕی 500 دۆلار و هەر ماڵی 500 دۆلار یعنی یەکەم دەزگای خوازیش بوون کە توانیان پارە دابەش کەن بە خەڵک خەڵکی لێ قەوماوە. ڕاستەکەی کاک دانیار ئێمە ڕاستی حەزمان ئەکرد زیاتر لە خزمەتیانا بوونایە قسە بکەین بەڵام وابزانم ئەم مەوعیدی پێشوەختی هەیە و سۆمانیش دەبێ پابەند بێ بە وەعدەکەیەوە. بۆی ئەوە نەکەین. خەتای ئێمەشی تێیە درەنگ پێی وترا. ئێمە ڕاست دەکەی ئامادەکار. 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 ئێمە داوای لێبوردن دەکەین حەزمان ئەکرد زیاتر بە بەڕاستی لە خزمەت ئێوە بوونایە. چون ئێوە لە بوار و معاناتێکن حەزمان کرد لە ڕێی ئێوە ئەوەی لە پشتی کامێرەوە ڕووی داوە بۆ بینەری بگوازینەوە بەڵام لەبەر مەوعیدەکەتان با دوانەکەون. زۆر سوپاس بۆ هەریەک لە بەڕێزان ڕامێر عوسمان پەیامنێری کەناڵی ئاسمانی پەیام هەروەها کاکە هێمن محەمەد. کامێرەمان سوپاس بۆ ئێوە سوپاس کە ئێوەش سوپاس بۆ خوا لەم ڕووداوانەی ڕووەدەن بە سەلامەتی ئەگەر جار جار لێیان یەک و ئەملاولایەکیشی تیا بێ ها خاسەن لە خۆپیشاندانەکان بەڵام بە سەلامەتی ئەگەڕێنەوە گرنگ ئەوەی ئێوە سەلامەت بن بەخێر بێن. خۆشتان خوا بەخێر بێن.